کۆشیام، بەشی زمانی ئینگلیزیم تەواو کردووە، بڕیارمما قاوەخانەیەک لە شاری سلێمانی بکەمەوە. چیرۆکی قاوەخانەکەم تۆزێک جیاوازە، من پێشتر لە چەند شوێنێک لە کەرتی تایبەت کارم کردووە و ئەزموونی کارکردنم هەیە و دوای بەدەستهێنانی سەرکەوتنی زۆر، بەردەوام بیرۆکەی ئەوە لە مێشکما بوو کە کارێکی سەربەخۆی خۆم بکەم و قاوەخانەیەکی خۆم دانێم، لە کۆتاییا بڕیارم ما و کردم بە ڕاست. قاوەخانەکەم ناوی کۆفی پۆتامیایە، ناوەکەمان لە مێژوو و شارستانیەتی میزۆپۆتامیاوە وەرگرتووە. کردنەوەی قاوەخانەکە بۆ ئەوە بوو کە کاری سەربەخۆی خۆم دانێم و هەروەها ناساندنی کولتوور و شارستانیەتی باو و باپیرانمان و پێشتر بە گەنجانی ئێستا و هەروەها نەوەی داهاتوو. ئەم دیواربەندەی پشتمەوە باسی ئەوە ئەکا کە چینایەتی لە سەردەمەکانی پێشووترا هەبووە، گێڕانەوەی ئەو مێژوو و کولتوورەی ئێمەیە و من ویستوومە لە ڕێگەی ئەمەوە پیشاندانێک بێ و هەروەها بەرزڕاگرتنی ئەو مێژوو و ئەو شارستانیەتە بێ کە ئێمە هەمان بووە. بێگومان ئەم بڕیارەی کەیان بڕیارێکی ئاسان نەبوو، بە تایبەتیش لە کاتی ئێستەیا، بەڵام من ئەمەوێ بڵێم ئەگەر بیرۆکەیەکت هەیە و ئەزانیت ئەتوانی تیایا سەرکەوتوو بی، پێویست بە ترس ناکات، بێگومان منیش لە سەرەتایا زۆر قەلەق بووم، بەڵام دوای ئەوەی کە بڕیارم ما و داممەزراند ئنجا ئێستا هەست دەکەم کە بە کاری سەربەخۆی خۆم گەشتووم و هەروەها ئیشێکی زۆر باشم کردووە و پێویست ناکا بترسین تەنها یەکەم هەنگاو بنێین. بێگومان بۆ دامەزرانی هەر کارێک پێویستمان بە پاڵپشتی چواردەورەکەمانە و هەروەها خێزانەکەمان. من خێزانەکەم زۆر زۆر پاڵپشتم بوون و ئەم قاوەخانەیەم بە یارمەتی براکەم دامەزراندووە و ئەو لەگەڵمایە ڕۆژانە لێرە بەیەکەوە کارەکانی ئێرەکەین و زۆر زۆر هاوکارمە. ئەو هاوڕێیانەمان کە سەردانمانەکەن، ئەو گەنجانەی کە سەردانی ئێرە ئەکەن قاوەخانەکەمان ڕۆژانە باسی ئەوە ئەکەین کە چۆن ئێرەمان دامەزراندووە، هەروەها ئەو شتانەی کە ئاسان بوون و شتانەی کە قورس بوون لە کاتی دامەزراندنا باسی ئەکەین بەیەکەوە بۆ ئەوەی کە پاڵپشتییەکیش بێ بۆ ئەوان ئەگەر بیرۆکەیەکیان هەیە. سەرەتا خوشکەکەم باسی دامەزراندنی ئەم قاوەخانەی بۆ کردم، ڕاستی تۆزە قورس بوو بەلامانەوە چونکە دۆخی ئێستا باش نەبوو، بەڵام لە کۆتاییا بڕیارمان نا کە ئێرە بکەینەوە و خۆشحاڵانە ئێستا کردوومانەتەوە و بۆ ماوەی 3 مانگ خەریکی ئەم شوێنە بووین کە دروستمان کرد. ئێستاش بەیانیان زوو کەینە ئێرە نانێکی بەیانی بەیەکەوە خۆین و زائیدەن دەستەکەین بە ئامادەکاریەکان بۆ ئەوەی کە میوانەکان بێنە ئێرە و من شت لەوە فێرە بم ئەو شت لە منەوە فێرە بێ و هاوکاری یەکتریەکەین و هیوادارم ئەو خێزانانە کە بەتەمای بیرۆکەیەکن یان شتێک دابمەزرێنن بە هیچ شێوەیەک نەترسن و کۆڵ نەیەن هەتا بە ئامانجەکەیان ئەگەن و ئەم قاوەیەشم بۆ ئێوە دروست کردووە فەرموون بیخۆن.